لەسەر ئەرکی لاهور شێخ جەنگی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان و بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە هونەرمەند و هونەردۆستان پەردە لەسەر پەیکەری سەردار ئەحمەد لادرا و لەو چوارچێوەیەشدا پێشەنگایەکی فۆتۆگرافی کرایەوە و کتێبی زایەڵەی فلوتە ئەویندارەکەی سەرداری باب سەردار دیاری ئامادەبووان کرا. سەرەتا پێمخۆشە سوپاس و دەستخۆشی بکەم لە بەڕێز شێخ لاهور شێخ زەنگی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان کە هەمیشە هاوکار و پاڵپشتی ئێمە بووە بۆ کار و چالاکیەکانمان. ئەوڕۆ لە ماڵە گەورەکەی تیپی باواجی ڕوحێک ئەمەی کۆکردۆتەوە ئەویش ڕوحی گەورەی مامۆستا سەردارە. مامۆستا سەردار هەرچیەکی بۆ بکەین کەمە. بەڕاستی بەو کارەی ئەمڕۆ کە ئەنجامتان داوە و ئامادەبوونتان لەم بۆنەیەدا ڕۆحی خوالێخۆشبووتان شاد کرد. دەستتان خۆشبێت ئەی هونەرمەندە ماندوونەناسەکانی شارەکەمان، بەتایبەتی پەیکەرسازی بەڕێز مامۆستا کەیهان کە هەڵسا بە دروستکردنی ئەم پەیکەرە لەسەر ئەستۆی زۆر بەڕێز کاک شێخ لاهور شێخ جەنگی هاوسەرۆکی یەکێتی کە بەڕێزیان لە کاتی نەخۆشیش سەردانی خوالێخۆشبووی کرد ئامادەیی خۆی دەربڕی کە چ چارەسەریەک پێویستە بۆی بکات کە ئەم کارە وەفاداریە بەشێک لە خەمەکانمان دەڕەوێنتەوە. سەرداری باب سەردار بە داینەمۆی ئامێری فلوت لە هەرێمی کوردستان و کۆیە هەژمار دەکرێت، وەک هاوڕێ و هونەرمەندانیشی ئاماژەی بۆ دەکەن بە لەدەستدانی ئامێری فلوت و شمشاڵ و نەی و تیپی باواجی بێناز کەوت. مامۆستا سەردار یاخود بڵین باب سەردار یەکێکە لە هونەرمەندە پێشەنگەکان لە بواری مۆسیقا لە شاری کۆیەوە لە هەرێمی کوردستان و مرۆڤێکی پەروەردەیی بووە، خوێندکارێکی زۆری پێگەیاندووە لە بواری مۆسیقا و ڕۆڵی گرنگی لە مۆسیقاژەنی لەگەڵ تیپی مۆسیقای باوەجی ئەو تیپەی کە مێژوویەکی گەورەیان هەیە لە بزوتنەوەی هونەری مۆسیقا لە هەرێمی کوردستاندا و ڕۆڵی زۆر دیاریان هەیە. مامۆستا سەردار جگە لەوەی کە لە ڕووی زانستییەوە لە مۆسیقادا کەسێکی زانا و لێزان بوو، توانی لە بەتایبەت لە مۆسیقادا بە گشتی و لە ئامێرەکەی خۆیدا تۆنێکی لە مۆسیقا زیاد کرد کە لە ئالەتە بڵێین غەربییەکاندا نەبوو. هونەرمەندی گەورەی کورد سەردار ئەحمەد لە ساڵی 1945 لە شاری کۆیە لەدایک بووە. لە سەرەتای لاوییەوە حەز و خولیای بۆ ئاواز و میوزیک چرۆ دەکات و دەبێتە شوناس و سومبول بۆ فلوت، بەهۆی نەخۆشییەوە لە بەهاری 2019 ماڵئاوایی لە هونەر و شارەکەی حاجی قادری کۆیی دەکات. کاروان نازم گەلی کوردستان، قەزای کۆیە.